وڵاتێ ڕۆمەتێ چ خۆشە وڵاتێمە گەر ڕۆمەت لێ پەیدا بە ئەف خێر و زێر و پاخر گەر نە پارە دزا بە گەر وەک هەڤبان هوور و گر نەهوور دبن لنگا بە چ خۆش بوو وڵاتێ من گەر مرۆڤ نەتەبا بە دیجلە بگێر و پێلە دچێ وارێ بەیانی گازی دکێ ژ کێرە خودان نابێ خویانی دلکوڵ دبێ درێرە هەوار نایە ژ بانی تیژێ ڤە خوار و خوارن فرۆتن بە ئەرزانی چ خۆشە وڵاتێمە گەر ڕۆمەت لێ پەیدا بە چ خۆشە وڵاتێمە گەر مرۆڤ نەتەبا بە گەر نە پارە دزا بە زۆر سپاس پەریشان